قوتابیانی خۆشەویستی پۆلی 12 سڵاو، جارێکی تریش مامۆستا ئەنوەر عوسمان لە ئامادەیی کلێڤەری ناحکومی و ئامادەیی ئازادی کوڕان بە ئێوەی ئازیز دەگەینەوە لۆ باسکردنی بابەتێکی تر لە بابەتەکانی پڕۆگرامی پۆلی 12. بابەتی ئەوڕۆمان بابەتێکی قەواعیدە بە ناوی المستثنی. ئێمە سەرەتا پێناسەی استثناء دەکەین بزانین چییە؟ هو إخراج ما بعد إلا أو إحدى أدوات الاستثناء مخالفا لما قبله في الحكم. بریتییە، استثناء بریتییە لە دەرهێنان و جیاکردنەوەی بەشێکی کەم لە بەشێکی زۆر بەهۆی بەکارهێنانی ئامرازی إلا کە ئامرازی سەرەکی کرداری استثناءەکەیە، یاخود جگە لە إلا هەر ئامرازێکی تریش بێ کەوا لە پاش کەمێکی تر باسیان دەکەین. مخالفا لما قبله فی الحکم، ئەو بەشە کەمەی کەوا لە پاشی ئیلایەکە دەریدەینین حوکمەکەی جیاوازە لەگەر ئەو بەشە زۆرەی کە لە پێشەوە باسمان کردبوو. بالمثال يتضح المقال، قسە بە نمونەی ڕۆن دەبیتەوە، حضر الضیوف الا خالدا، مێوانەکان ئامادە بوون، هەر هەموو مێوانەکان جگە لە کێ؟ جگە لە خالید. دەرهێنانی خالید کە کەسێکە لە کۆمەڵێک مێوان، کەمکردنەوە و جیاکردنەوەی خالید لە کۆمەڵێک مێوان بە واسیتەی ئامرازی ئیلا، کەواتە خالید کەمەکەیە، مێوانەکان زۆرەکەنە. ئەو حوکمەی کە دابوومان گۆتمان مێوانەکان ئامادەنە، خالیدی ناگرتەوە، خالید ئامادە نییە، حوکمەکەی جیاوازە. ئەو کردارەمان بە واسیتەی چ کرد؟ بە واسیتەی ئیلامان کرد. نموونەی دووەمیان، استیقظ الاطفال الا طفلا، مناڵەکان لە خەوا هەستان بێجگە لە یەک منداڵ. ئەو حوکمەی کە دابوومان لەسەر ئەوەی منداڵەکان هەستانە، منداڵێکیان ناگرتەوە، کەواتە دەرهێنانی بەشێکی کەم لە بەشێکی زۆر بە واسیتەی ئامرازی ئیلا. ئێستا زانیمان ئیستثناء بریتییە لە کەمکردنەوە و جیاکردنەوەی بەشێکی کەم لە بەشێکی زۆر بە واسیتەی ئامرازی ئیلا. ئێستا باسی ئەوەی دەکەین دەڵێین بەشە زۆرەکە، ئەوەی کە لە پێشی ئیلای دێت ناوە جەمعەکە بەشە زۆرەکە پێی دەگۆترێ المستثنی منه، پێی دەگۆترێ المستثنی منه لێ دەرهاتووەکە. ئیلایەکە، ئیلایەکە کە لە ناوەڕاست هاتبوو ئەداتی ئیستثنایەکەیە. بەشە کەمەکە، خالید و طفل، المستثنایە، ئەو بەشە کەمەیە کەوا لە بەشە زۆرەکەی دەرمان هینایە. ئەوە سەبارەت بە پێناسەکردنی ئیستثنا. جا ئێستا لەو ڕستانە لۆمان بەدیار کەت ئەڕکانی ئیستثنا، پایەکانی ئیستثنا سێنە. استثناء لە سێ پایان پێک دێ، یەکەمیان، المستثنی منه، مستثنی منه چیە؟ الشیء العام الذی یخرج منه، بەشە زۆرەکە بوو کە لە پێشەوەی ئیلایەکەی دەهات لێمان دەردەهینا، تەبعەن ئەو پێناسەیە لۆ لەبەرکردنێ نیە. بەشی دووەمیان ادوات الاستثناء، ئەو ئامرازانەی کەوا کرداری ئیستثنایەکەمان پێ جێبەجێ دەکرد، ئەوەی خینمان ئیلا بوو، بەڵام سێ گروپن، ئەدەواتی ئیستثناء سێ گروپە، ئیلا کە پێی دەرێن حەرف ئیستثناء کە زیاتر لە وانەی یەکەم خەریکی ئیلای دەبین. غەیر و سیواشمان هەیە، غەیر و سیوا ئیسمی ئیستثنائن، خەلا و عەداشمان هەیە کە هەندێ جاران دەبنە فعلی ماضی، هەندێ جاریش دەبنە حەرف جەڕ. ئەوە سەبارەت بە ئەدەواتەکان. ئەدی المستثنا چ بوو؟ مستثنا چ بوو کە پێناسەکەی بەڕێزت دەبی تێبگەی، جگە لە تێگەیشتنێ دەبی لەبەریشی بکەی، مەطلوبە لۆ تو. اسم یذکر بعد اداة من ادوات الاستثناء، ناوێکە لە پاشی ئامرازەکەی ئیستثنائی دێ، لۆ نموونە ئەگە ئیلا بوو لە پاشی ئیلایەکەی دێتێن. مخالفا لما قبله فی الحکم، گۆتمان حوکمەکەشی جیاوازە لەگە حوکمی زۆرەکەی کە لە پێشەوە باس کرابوو. وەکو لەبەرکردن ئێوەی قوتابی لەسەرتانە ئەدەواتەکان لەبەرکەن کە ئیلا حەرفە، غەیر و سوا ئیسمن، خەلا و عەدا هەندێ جار دەبنە فعلی ماضی و هەندێ جاریش دەبنە حەرف جەڕ. هەروەها پێناسەی المستثناش مەطلوبە لەنگۆ لەبەرئەوەی بابەتە سەرەکیەکەمانە، ناوی بابەتەکەمانە، ئێوەی قوتابی ئازیز دەبی پێناسەی مستثنایەکەش لەبەرکەن. ئەوە سەبارەت بە ئەرکانی ئیستثنائی. ئێستا دێینە سەر جۆرەکانی ڕستەی ئیستثنائی. ئەو ڕستانەی کەوا ڕستەیەکە ئیستثنائی تێدایە، جیاکاری تێدایە، کەمکردنەوەی تێدایە، دەبنە چەند جۆر بزانین؟ دەبنە التام لەگەر المفرغی، دەبنە تام و مفرغ. تام واتە تەواو. تام واتە هەر سێ ڕوکنەکەی تێدایە، مستثنی منه و ئەداتەکەش مستثنایەکەش. تام هەموو جارانیش هەموو جارانیش ڕستەی تام بەوە بناسەوە تۆی قوتابی ئازیز هەموو ڕستەکانی تام المثبتن هەر هەمیان ڕستەکانی تام المثبتن. مثبت واتە چ؟ واتە ڕستەیەکی ئەرێنە. لە پڕۆگرامی ئێمەی پۆلی 12 بابەتی ئیستثنا هەموو ڕستەیەکی ئەرێ کە ئامرازی نەفی لە پێش نەبوو دەڵێین تامە. واتە هەر سێ ڕوکنەکەی تێدایە. جا تامەکەش دەبێتە دوو لق. تامەکە ڕستە ئەرێیەکە دەبێتە دوو لق. المتصل لەگەر المنقطع. المتصل یەعنی بەیەکەوە بەستراو، المنقطع یەعنی پچڕاو. المتصل کەی متصلە؟ ئەگەر هاتوو مستثنا منهوەکە شتە زۆرەکە لەگەر مستثنایەکەی هەمان جنس بوون، هەمان ڕەگەز بوون، بەشە کەمەکە، مستثنایەکە، جزئێک بوو، بەعضێک بوو لە زۆرەکەی. ئەی منقطع چیە؟ منقطع بریتیە لەوەی کەوا مستثنا لەگەر مستثنا منهوی من غیر جنس، جنسیان جیاواز بی، بەشێک نەبن لە یەکتری. کەواتە المتصل بەیەکەوە بەستراوە. المتصل چیە؟ بەیەکەوە بەستراو. بەڵام المنقطع چیە؟ پچڕاو. ئەوە سەبارەت بە تامی. جۆری دووەمی ڕستەی ئیستثنائی پێی دەرێن المفرغ واتە ناتەواو واتە ئەوەی کە فەراغێکی تێدایە. یەکەمین مەعلومات سەبارەت بە مفرغی تۆی ئازیز دەبی بیزانیت چیە؟ مفرغ ڕستەیەکی المنفی ڕستەیەکی نەرێیە، ڕستەکە ڕستەیەکی پۆزەتیڤ نییە، نێگەتیڤە، نەرێیە. لە پڕۆگرامی ئێمەی پۆلی 12 هەموو ڕستەیەکی نەرێ پێ دەگۆترێ مفەڕەغ. سەرەتا مفەڕەغ مەنفیە، نەرێیە، پاشانیش المستثنی منه غیر مذکور یاخود محذوف، بەشە زۆرەکەی تێدا نییە، مستثنی منهەکەی تێدا نییە. ئەرێ بوو تامە، نەرێ بوو مفەڕەغە. ئەرێ بوو لۆیە تام و تەواوە هەر سێ پارچەی تێدایە. نەرێ بوو مفەڕەغە پارچەیەکی تێدا نییە کە هیچ چیە المستثنی منه. ئەرێ گۆتمان بەشە زۆرەکە و کەمەکە هەمان جنس بیتن متصلە جنسیان جیاواز بی ئەو کاتی دەرێین چیە دەڵێین منقطعە. باسی المتصل مان دەکرد کەوا المستثنی من جنس المستثنی منه. میثالەکانی استیقظ الاطفال الا خالدا مناڵەکان لە خەو هەستان جگە لە خالید وەکو تەمەشا دەکەین خالیدیش مناڵە خالیدیش منداڵە کەواتە مستثنا و مستثنا منه کە لە هەمان جنسن لۆیە دەرێین متصلە. ئایا ڕستەکە ئەرێیە یان نەرێیە؟ ئەرێیە. مادەم ئەرێ بیتن تامە. چ جۆرێکی تامە؟ تەمەشا دەکەم مستثنا و مستثنا منه هەمان ڕەگەزن دەرێم تامێکی متصلە. نمونەی دووەمیان شربت السوائل الا العصیر شلەمەنیەکانم خواردەوە جگە لە شەربەت. ڕستەکە ئەرێیە؟ تامە. ئەدی لە تامەکە چ جۆرێکە؟ تەمەشا دەکەم شەربەتیش چیە؟ شلەمەنیە هەمان جنسن کەواتە متصلە. نمونەی سێیەمیان حضر الضیوف الا علیە مێوانەکان ئامادە بوون بێجگە لە عەلی. ئایا ڕستەکە ئەرێیە؟ بەڵێ. کەواتە چیە؟ تامە. عەلی یەکێکە لە مێوانەکان؟ بەڵێ یەکێکە لە مێوانەکان هەمان جنسن کەواتە تامێکی متصلە. نمونەی تر، نجح الطلاب الا خالد نجح الطلاب الا طالبا واحدا قوتابیەکان ناجح بوون جگە لە یەک قوتابی. ڕستەکە ئەرێیە؟ دەزانم تامە. ئایا طالب لەگە طلابی جنسیان هەمان جنسن کەواتە تامێکی متصلە. پێناسەکەی وتمان لەبەری دەکەن المستثنی من جنس المستثنی منه. بەڵام منقطع چیە؟ یکون المستثنی من غیر جنس المستثنی منه مستثنایەکە لەگەر مستثنی منهەکە جنسیان جیاوازە. ئەگەر تەمەشا بکەی پێناسەکەی هەمان پێناسەی سەرەوەیە بەس ئەو وشەی زیادە لەویت کە دەمانگۆ من جنس لێرە دەرێ من غیر جنس یعنی تۆ ئەو غیری لەبەر کە پێناسەکە لەگەر متصلەکەی لۆت ئاسان دەبیتێن. نمونەی بینینەوە کەوا مستثنا و مستثنا منهەکە جنسیان وەکو یەکتر نەبی. احفظ القرآن الا الشعر ڕستەکە ئەرێیە؟ بەڵێ. ئایا شعر و قورئان هەمان جنسن؟ نا استغفر اللە قورئان جیاوازە و شعریش جیاوازە کاتێ ڕستەکە ئەرێیە دەرێن تامە کاتێ مستثنا و مستثنا منه کە جیاوازن دەڵێین ئەوە منقطعە نمونەی تر رجع المسافرون الا بضائعهم مسافرەکان گەڕانەوە بێجگە لە چ؟ بێجگە لە کەلوپەلەکانیان. ڕستەکە ئەرێیە تامە. ئایا بضائع و کەلوپەل مسافرەکەیە؟ نەخێر جیاوازە کەواتە منقطعە. نمونەی کۆتایی خوای گەورە دەفەرمێ فسجد الملائکة كلهم اجمعون الا ابلیس مەلائیکەتەکان گشتیان هەر هەمیان کڕنوشیان برد لە بۆ ئادەم کڕنوشی ڕێزلێنان نەک کڕنوشی عیبادەت جگە لە کێ جگە لە ئیبلیس ڕستەکە ئەرێیە تامە ئایا ئیبلیس مەلائیکەیە؟ نەخێر ئیبلیس مەلائیکە نییە مەلائیکە لا یعصون الله ما امرهم نازانن گوناح بکەن بەس ئیبلیس فرمان بە گوناح دەکا مەلائیکە لە نور دروست کرانە بەڵام ئیبلیس لە نار و لە ئاگر دروست کرایە کەواتە جیاوازن تام ئەرێیە ئەرێ هەمووی تامن ڕستەکە مستثنا و مستثنا منه جنسی یەک بوو متصلە جنسی جیاواز بوو چیە منقطعە ئێستا دەبی باسی چ بکەین ئەو جارە باسی المفرغی بکەین. سەرەتا خاڵی یەکەمی مفرغی پێویستە تۆی قوتابی بەڕێز و تێگەیشتوو بیزانی کە ئەویش. سەرەتا الجملە منفیە، ڕستەکە دەبی بە ئامرازێک لە بە ئامرازەکانی نەفی دەست پێ بکا کە تۆی قوتابی دەیزانی ئامرازەکانی نەفی لەیسە، ما، لا، لم، لما، لن، ئینیش ئەگەر مانای نەفی دەدا. دەرێمەوە ئامرازەکانی نەفی لەیسە، ما، لا، لما، لن، ان، ئینی بە سکون تەبعەن ئەوە کاتێک کە مانای نەفی دەدا دەبی ڕستەکە خاڵی یەکەمی نەفی بی ئەوجا دەرێن مفەڕەغە کاتێک کەوا نەفیە المستثنى منه محذوف يعني غير مذكور مستثنى منه کەی تێدا نییە طبعا ئەو پێناسەی تۆ دەبی لەبەرکەی. خاڵێکی زۆر گرنگ زیاد لە جارێک لە وزاری هاتەوە هەر کاتێک مستثنایەکە مفرغ بوو یعنی ڕستەکە نەرێ بوو ئیلایەکە پێی نارین ئەدات حەصر پێی نارین ئەدات استثناء ئاگادار بە لە تام یعنی لە ڕستەی ئەرێ ئیلا پێی دەگۆترێ ئەدات استثناء لە ڕستەی نەرێ یعنی مفرغ ئیلایەکە پێی دەگۆترێ ئەدات حەصر دەی لەبەرە خۆت برێ و لەبەری کە. لە کاتێک کە ڕستەکە ئەرێیە یەعنی ئیستثنایەکە تامە ئیلا چی پێ دەرێین؟ ئەدات ئیستثنا. کاتێک کە ڕستەکە نەرێیە یەعنی مفەڕەغە ئیلا چی پێ دەرێن؟ ئەدات حەسر. زۆر مهیمە لەبەری کەی کە لە کاتی مفەڕەغی لە کاتی ڕستەی نەرێ بە ئیلایەکەی دەگۆترێ ئەدات حەسر. ئەوە مهیمە. ئەوەیان مهیمە. نمونە، دەرێ ما حفظت الا الشعر، ما حفظت الا الشعر، بەس دەست پێکردی ڕستەکە بە ما، چیە ما؟ ئەدات نەفی. مادەم ئەدات نەفی بی لە پرۆگرامی خۆمان دەزانین ڕستەکە مفەڕەغە. مادەم مفەڕەغ بی دەزانین ئیلایەکە پێی دەگۆترێ ئەدات حەسر. درێ لەبەرم نەکردیە جگە لە شعر. نمونەی دووەمیان لن يتفوق إلا المجتهد لن يتفوق إلا المجتهد بەس دەستی پێکردیا بەلەن لەن چ ئامرازێکە ئامرازی نەفیە کەواتە مادەم ئامرازی نەفی بی چی پێ دەرێن زۆری استثنایەکە پێ دەرێن مفەڕەغ ئیلایەکە چی پێ دەگۆترێ ئیلایەکە پێ دەگۆترێتن ئەدات حەسڕ نمونەی سێیەم ما علی إلا مدرس ڕستەکە بەس دەستی پێکردیە بە ما ما چییە ئەدات نەفی ئەدی عەلیەکە چ بوو؟ ئەوە باسی دەکەین پاش نەبتە مبتدا. ئەدی ئیلایەکە ئیلایەکە پێی دەرێن ئەدات حەسر. کەواتە ئەوەی زانیمان لێرە مفەڕەغ جملەکە نەفیە و مستثنا منهشی تێدا نییە ئیلایەکەش پێی دەرێن ئەدات حەسر. ئێستا پاش ئەوەی پێناسەی ئیستثناءمان زانی و بەشەکانیشیمان زانی مستثنا منه و ئەداتەکە و مستثنایەکە. هاتنە سە ئەنواعەکانیش فێر بووین کەوا تام ڕستەی ئەرێیە و مفەڕەغیش نەرێیە. زانیمان تام دەبێتە دوو لق متصل و منقطع. ئێستا دێین باسی حوکمی ئیعرابی دەکەین. حوکمی ئیعرابی چێ؟ حوکمی ئیعرابی المستثنی بإلا. یعنی سەرەتا باسی ئیلا دەکەین، حەقمان بە غەیر و سیوا و بە خەلا و عەدای نییە. پاش ئەوەی کەوا باسی پێناسەی ئیستثناءمان کرد و لە پاشانیش بەشەکانی ئیستثناء لە مستثنی منه و ئەدات ئیستثناء و المستثنامان باس کرد، پاشان هاتینە سەر باسکردنی جۆرەکانی ڕستەی ئیستثنائی، گۆتمان هەموو ڕستەیەکی ئەرێ تامە و هەموو ڕستەیەکی نەرێ مفەڕەغە. پاشان گۆتمان تامەکە دوو لقی لێ دەبێتەوە، المتصل و المنقطع. ئێستا مایە باسی حوکمی ئیعرابی مستثنای بکەین. حوکمی مستثنای لە لایەنی ئیعرابەوە، بەس سەرەتا ئەمە ئیلای باس دەکەین، پاشان لە دەرسێکی تر باسی غەیر و سیوای دەکەین لەگەر خەلا و عەدایەکەی. دەڵێین حکم المستثنی بإلا، ئەو وشەی لە پاشی ئیلا دێ مستثنی بإلا حوکمەکەی دوو جۆرە، یەکەمیان النصب، یەکەمیان چیە؟ النصب، النصب یەعنی منصوب، النصب یەعنی چی؟ یەعنی ئێوەی قوتابی پێ دەرێن المنصوب، پێی دەرێن المنصوب. المنصوب کەی دەبیتن؟ المنصوب یعنی وشەکەی پاش ئیلای منصوب دەبی ئەگەر هات و ڕستەکە ئەرێ بوو، یعنی ڕستەکە تام بوو. حەقیشمان لە جۆری جنسەکەی نیە ئایا متصلە ئایا منقطعە، مادەم ڕستەکە ئەرێ بوو ئامرازی نەفی لە پێش نەبوو یەکسەر دەزانین وشەکەی پاشی ئیلای چیە حوکمەکەی نەسبە یانی مەنسوبە، بەڵام ئەگەر هاتوو مفەڕەغ بوو یانی ڕستەکە نەرێ بوو ئەو کاتی الاعراب حسب الموقع وشەکەی پاشی ئیلای ئیعراب دەکەین بە ژێرەی ڕستەکە بە ژێرەی ڕستەکە. کەواتە نەسبەکە مەنسوبەکە کەنجەیە کاتێک کەوا ڕستەکە چ بیتن ڕستەکەیان ڕستەیەکی ئەرێبی. ئەدی ئیعراب حەسەب مەوقع کەنجەیە کاتێ ڕستەکە چ بی ڕستەکە نەرێبی یعنی مەنفی. بەڵێ ئێستا کەمێک تەفاسیلی دەینێ و دەرێن النصب طبعا واجب النصبیشە ها واجبیشە کەوا منصوب بیتن واجبیشە کەوا منصوب بی اذا كان المستثنى منه موجودا في الجملة کەی ئەگەر مستثنى منهەکەی تێدا بوو یعنی چ یعنی ئەگەر هات و ڕستەکە تام بوو ڕستەکەش زانیمان کە جێ تام دەبی ڕستەی تام یعنی ڕستەی ئەرێ. اقلعت الطائرات الا طائرە صدیقی، فڕۆکەکان هەستان جگە لە فڕۆکەی هاوڕێکەم. باشە ڕستەکە چییە؟ ئەرێیە. زانیمان. کەواتە چییە؟ تامە. مادەم تام بی وشەکەی پاشی ئیلای ئەها مستثنى منصوب وعلامة نصبه فتحة. نموونەی دووەم، قال تعالی، فشربوا منه الا قلیلا منهم، ئاوەکەیان خواردەوە جگە لە کەمانێک لەوان. ئایا ڕستەکە چییە؟ ئەرێیە. مادەم ڕستەکە ئەرێ بوو چییە؟ تامە. لە هەموو ڕستەیەکی ئەرێ واتە تام مستثنایەکە کوی ئەعراب دەکرێ؟ مستثنى منصوب وعلامة نصبه الفتحة طبعا واجب النصبشە. نمونەی سێم، تەبعەن ئەو دوو نمونەی هینابوومەوە تام بوو لە جنسیانێک بینابوومەوە متصل. نمونەی سێیەم غرقت السفن الا الركاب کەشتیەکان نقم بوون جگە لە سەرنشینەکان. ڕستەکە چییە؟ ئەرێیە. مادەم ئەرێ بوو چییە؟ تامە. لە تامی مستثنایەکە کوی ئەعراب دەکرێ؟ مستثنى منصوب وعلامة نصبه الفتحة. تەبعەن جنسیان جیاواز بوو ئەوە بەس زۆر ئیشمان بە جنس نییە لە کاتی ئیعراب. نمونەی تریان، وصل التجار الا بضائعهم، بازرگانەکان گەیشتنەوە جێ جگە لە کێ؟ جگە لە کەلوپەلەکەیان. ڕستەکە ئەرێیە؟ بەرێ. کەواتە تامە؟ بەرێ. هەموو تامێک ئیعرابی مستثنایەکە کووە؟ مستثنا منصوب وعلامة نصبه الفتحة. بەڵێ ئێستا یەک ئیعرابی دەکەین لە بۆ هەموو مستثنایەکان ئەوەی طائرە و قەلیلەن و مقلەتەن و الرکابە و بضائعە و هەمووی یەک ئیعرابی هەیە مستثنا منصوب وعلامة نصبه الفتحە. ئەوە خاڵی یەکەممان تەواو کرد کە کە نەسب بوو زۆر ئاسانە هەموو ڕستەیەکی ئەرێ وشەکەی پاشی ئیلای. مستثنى منصوب وعلامة نصبی الفتحە ئەگە مفرد بوو، ئەگە مثناش بوو یاء و نونە لەگەر جەمع مذکر سالمی، بەڵام کتابی مە زیاتر باسی مفردی کردیە. ئێستا دەچینە سەر حوکمی دووەمیان کە ئی مستثنایەکەی ئەویش کو ئیعراب دەکرێتن، الاعراب حسب الموقع، ئیعراب بە گوێرەی ڕستە. کەنجی ئیعراب بە گوێرە ڕستە دەبی کاتێک کە ڕستەکە نەفی بێ. نەفی یەعنی چ؟ ئێ باسمان کرد نەفی یەعنی مفەڕەغ. لە مفەڕەغی ئیلایەکە ئەدات حەسڕ زۆر مهمە، وشەکەی پاش ئیلایەکەش حەسەب ڕستەکە یەعنی کو حەسەب ڕستەکە. حەسەب ڕستەکە یەعنی ئەگەر ڕستەکە جوملەیەکی ئیسمی بوو حسابی مبتدا و خەبەری دەکەین. ئەگەر ڕستەیەکی فعلی بوو حسابی فعل و فاعل و مفعول به دەکەین. سەرەتا با بزانین الاعراب حسب الموقع کەنجەیە اذا كان مفرغا ئەگەر هات مفرغ بوو. ئێمەش مفرغمان زانی، مفرغ یعنی جملەکە چ بی؟ منفی بی نەرێ بی، مادەم منفیش بی مستثنا منهوەکەی تێدا نییە. هەموو ڕستەیەکی نەفی ئیعرابەکەی دەکەین ئی وشەکەی پاش ئیلا حسب موقع. با سەرەتا باسی جملەی فعلی بکەین، نمونەی جملەی فعلی بینەوە. طبعا جملەی فعلی هەموو فعلێک دەبێ فاعلەکی هەبی، لە خۆوە ئیش ناکرێ، فعل بەبێ فاعل نابی. لۆ نمونە دەرێن ما سافر الا خالد، چاوم بۆ مایەکەت زانی مفەڕەغە زۆر باشە ئیلایەکەش زانیم بە ئیلایەکەی دەرێن ئەدات حەسڕ ئەوەشمان زانی بزانین وشەکەی پاشی ئیلای چییە لە کاتی ئیعراب مایەکە و ئیلایەکەی فڕەدا دەخینینەوە سافەڕە خالیدون کێ سەفەری کردیە خالید کێ بکەرەکەیە هەستایە بە ئەنجامدانی ئیشەکەی خالید کەواتە خالید چییە فاعلە چیە؟ فاعل ئەگەر درێژەشی دەنێ دەرێن فاعل مرفوع وعلامة رفعه الضمة چونکە فاعل هەموو جاران مەرفوعە علامە رفعەکەشی لێرە چیە؟ الضمەیە. سافر فعل ماضی بوو لۆیە خالیدەکە حەسەب ڕستەکەی فاعل مرفوع وعلامة رفعه الضمة. ئێستا ئەچینە سەر ڕستەیەکی تر هەر لە ڕستەی فعلی دەرێ ما شاهدت الا نەوزادە کەسم نەبینی بێت جگە لە نەوزاد کە چاوم بەو ماوەی دەکەوێ کە نەفیە یەکسەر دەزانم جملەکە چییە مفەڕەغە دەزانم ئیلایەکە ئەدات حەسرە بزانم نەوزادەکە چیە. مایەکە و ئیلایەکەی فەڕ دەدەم ئەوجە دەخینمەوە دەرێم شاهدت نەوزادە شاهدە فعل ماضیە طبعا لەبەر خاتری تئەکەی بوویتە سکون تائەکە چیە تو یعنی ئەمن فاعلەکەمە ئێستا شاهدە فعل تائەکە فاعل ئێستا فعل و فاعلمان هەیە شاهدت دیتم چم دیتیە چ شتێک بیندرایە چ شتێک ئیشەکەی لەسەر کرایە نەوزادە نەوزاد دیترایە فەتحەشی لەسەرە کەواتە مادەم فعل و فاعلمان هەیە نەوزادەکە دەبتە مەفعول به. طبعا ئەگەر بە تەفسیلیش باسی بکەین ئیعرابەکە مەفعول به منصوب طبعا مفعول به هەموو جارە منصوبە وعلامة نصبه الفتحە. بەڵێ گۆتمان مەفعول بهیە، مەفعول بهیش مەنسوبە لەو ڕستەیان عەلامەتە نەسبەکەی چیە؟ فەتحەیە. کەواتە زانیمان تەبعەن ئەوە کەنجێ فەتحە دەبی ئەگە مفرەد بی. چۆن لێرە گۆتم ئەگەر مفرەد باوە ضەمە بوو، ئەگەر مثەنا و جەمع مذەکەر سالم باوە لە مثەنای دەبووە ئەلف و نون. فاعلی مەڕفوع، مەڕفوع مثەنای ئەلیف و نونە، بەڵام لە جەمع مذەکەر سالمی واو و نونە. لە مەنسوبیش، لە مەنسوبی ئەگە مفرەد بوو لەگەر جەمع تەکسیری فەتحەیە، زۆربەی جاری شەروایە نمونەکانی کتاب، بەڵام ئەگەر مثەنا بی یان جەمع مذەکەر سالم بی دەبیتە یا، یا و نون. ئەوە سەبارەت بە جوملەی فعلی. ئێستا مایتمان جوملەی ئیسمی. جوملەی ئیسمی لە چ پێک دێ؟ مبتدا و خەبەر. مبتدا و خەبەر. لۆ نمونە دەڵێن وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل. چاوم بە مایەکەی دەکەوی دەزانم نەفیە. مادەم نەفی بوو زانێ مفەڕەغە. ئێ لە نەفی ئیلا پێ دەگۆترێت چ؟ پێ دەگۆترێ ئەدات حەسر. دە باشە حەسەب مەوقعی. محمد رسول، محمد پێغەمبەرە. محمد ناوێکە لە سەرەتای ڕستە هاتیە، مبتدەئە. باشە لە پاشی مبتدای چ دێ؟ رسول دەبیتە خەبەر. رسول دەبیتە چ؟ دەبیتە خەبەر. خەبەر مەرفوع وعلامة رفعه الضمە. محمد مبتدا بوو، رسول خبر مرفوع وعلامة رفعه الضمە. نمونەی دووەمیان، قال تعالی، وما علی الرسول الا البلاغ. ڕستەکە چیە؟ ڕستەکە نەرێیە. مادەم نەرێ بی چیە؟ مفەڕەغە. ئیلایەکە چی پێ دەرێن؟ پێ دەرێن ئەدات حەسڕ. زۆر باشە بزانین البلاغ حسب موقعەکە کوێ عراب دەکرێ. على الرسول حرف جر و اسم مجرورە یعنی شبه جملە. شبه جملە لە سەرەتای ڕستە هات، شبه جملە لە سەرەتای ڕستە هات دەبێتە خەبەر. شبه جملە لە سەرەتای ڕستە هات هیچ کاتێک نابێتە مبتدا. باشە ئەگە علی الرسول الخبر بی، خەبەر بە پێشکەت بی ئەدی البلاغ دەبتە چ؟ دەبتە مبتدایەکی دواکەوتوو، مبتدایەکی مؤخر. دەڵێین چ البلاغ مبتدأ مرفوع وعلامة رفعه الضمە. مبتدأ مرفوع وعلامة رفعه الضمە. کەواتە لە مەسەلەی حەسەب مەوقعی لە دوو حالەتان تێناپەڕی، جوملەکە یان جوملەیەکی فعلیە، ئەگەر پێشەکە فعل بوو پاشان فاعلە، ئەگەر فعل و فاعل هاتبوو وشەکەی پاشی ئیلای دەبیتە مەفعول به. لە جوملەی ئیسمی ئەگەر مبتدا بوو خەبەرە، ئەگەر خەبەر پێش کەوت مبتدا. یەک تێبینی زۆر گرنگ کە لە وزاری دەربارەی حەرەکە دێتەوە، لە تامی گۆتی حەرەکەی وشەی پاش ئیلای لە تامی هەموو جاران مەنسوبە یەعنی مەنسوبیش لە مەنهەجی مە سەتا نەوەتی نمونەکان فەتحەیە گۆتی حەرەکەی چیە چار شتی دابوو ضەمە و فەتحە و کەسرە و سکونەوە ئەتو فەتحەی هەربژێرە مادەم ڕستەکە ئەرێ بوو فەتحەی هەربژێرە بەڵام لە مفەڕەغی لە مفەڕەغی سێ لەسە چاری ضەمەیە چۆن؟ ئەگەر مبتداء بی هە ضەمەیە، ئەگەر خەبەر بی هە ضەمەیە، فاعل بی، نائب فاعل بی هە ضەمەیە، یەک حالەتی کەم دەمینێتەوە مفعول بی ئەو کات دەبیتە فەتحە. بەڵێ قوتابیانی ئازیز وانەی یەکەممان کۆتایی پێ هینا، پاشی زانینی جۆرەکانی ڕستەی ئیستثنائی و ئەڕکانەکانی ئیعڕابی موستەثنای بە ئیلاشمان زانی، لە واجب نەسبەکە و لە حەسەب مەوقعەکەی، بە هیوای ئەوەی سوودێکی باشتان لێ بینیبی.